وا دیارە ئیتر سەردەمی ئاڵتوونی ئەم بازاڕە دەست پێ دەکاتەوە چونکە قەیرانی دارایی توانای زۆربەی خەڵکی هەرێمی کوردستانی ناچار کردووە سەر بکەنەوە کاڵای هەرزان. ئەم کچە ناوی کافەیە لەم بازاڕە جەنجاڵەدا سەرقاڵی سیرکردنی جلوبەرگی کۆنەیە، بەڵام بۆ ئەو سەدان کەسی تر کە دێن بیکڕن هێشتا تازەن. کافێ دەڵێ ئەم جلوبەرگانە نرخیان هەرزانترە لە کەلوپەلە تازەکان، هەروەها نرخیشیان دیسان جیاوازی هەیە. من وەکو هاوڵاتیەک زیاتر و لە دوکانی لەنگە فرۆشەکان دەکەم چونکە قەیرانی دارایی ناتوانم لە دوکان تازەکان بیکڕم. وەڵام دوکان لەنگانە بوونەتە جێگیرەوەیەک بۆ قەیرانەکە ئێستا لە بازار هەن توانین زیاتر شتەکانمان لێرە بکڕین. دواکەوتنی موچە و بێکاری لە هەرێمی کوردستان وە ساڵێک زیاترە بەردەوامە. خەڵکی ناچارن بۆ دابیرکردنی کەلوپەل و پێداویستیەکانیان ڕێگەی دیکە بدۆزنەوە تا بە خەرجێکی کەمتر پێداویستیەکانیان زیاتر دابین بکەن. بۆ ئەمەش بازاڕی لەنگە فڕیاد ڕەسە بۆ بەشێک لە دانیشتوانی کەم دەرامەت. لەگەڵ پار و پێرارەگە بەراورد دیکەین بەڕاستی زۆر تاسیری کردو، یعنی ساڵی پار و پێرار خەڵکانیشی زۆر ڕویان لە لەنگە دەکرد. بە حکمیەوەی لەنگەکە ئەسلیە، مارکەی ئەسلیە، مادەکەی چاکە، بەڵام ئەو سال بەهۆی ئەوەی کە موچە نییە، معاش نییە، بژێوی خەڵک خراپە، خەڵکانیش زۆر کەم هەردێن ڕوو لە بازاڕەکانیش دەکەن. ڕاستی ئێستاوە کە دەیبینی دوکانەکان زۆریان چۆڵن. لەگەڵ زۆربوونی مشتریەکانی بازاڕی لەنگە ژمارەی دوکانیش لەم بازاڕەدا زۆر بوون. زۆربوونی دوکانەکانی لەنگە فرۆشی کاریگەری هەبووە لەسەر دوکانەکانی دیکە کە کەلوپەلی تازە و نوێ دەفرۆشن، بەڵام خاوەن دوکانێکی جلوبەرگی تازە دەڵێت هەرچەندە دوکانی لەنگە فرۆشەکان زۆر بن کاریگەریەکی ئەوتۆی لەسەر بازاڕی ئەوان نابێت. قەیرانێکە ڕووی لە هەرێمی کوردستان کردووە کە زیاتر لە ساڵێکە ڕووی لە کوردستان کردووە، تەئسیری کردووەتە سەر تاک بە تاکی خەڵکی کوردستان و بە تایبەتی چینی کاسبکاران و ئێمەشێکێکین لەو کەسانێک کە وەک هەر ئەو هاوڵاتیەک لە کوردستان تەقسیری لەسەرمان هەیە. ئێرە یەکێکە لە بازاڕەکانی کۆنەفرۆشی قەڵازێ، وەکو دەیبینین لە چاو بازاڕەکانی دیکە قەرەباڵغترە. ئەوە شوای کردووە کە هاوڵاتیان زیاتر ڕووبکەنە ئێرە بەهۆی قەیرانی داراییەوە، وەکو خۆیان دەڵێن کەلوپەلی ئێرە هەرزانترە لە چاو ئەو دوکانانەی کە کەلوپەلی نوێ و تازە دەهێنن. گۆران عەبدوڵڵا، NRT قەڵاتزێ.